بۆ نیشاندانی کارەکانیان و زیاتر ئاشناکردنیان بە خەڵک کۆمەڵێک خاوەنکاری بچووک کۆبوونەتەوە و کارەکانیان نمایش دەکەن و خەڵکیش سەردانیان دەکات. شێنێ خاوەنکارێکە کە لە ڕێگەی کارەکەیەوە دەیەوێت کلتور و شێوازی جلوبەرژی کوردی زیندوو بهێڵێتەوە و لەبارەی شێوازی بەرهەمەکانیەوە بۆ ماندووە. من شێنێ ئەبوبەکر خاوەنی براندی فەقیانە. بۆ ماوەی دو ساڵ زیاتر ئەبێت ئێمە ئیش لەسەر تازەکردنەوەی بەرهەمە کوردیەکانمان ئەکەین، وەکو جانتا و ئەکسسوارات و ئەو بابەتانی کە لە کۆنا بەکار هاتووە، ئێمە بە شێوەیەکی تازەتر دیزاین یەکەین و خێنەوە ناو بازار. ئەم جانتایانە لە کۆنا بەکارهێنراوە، بەڵام ئێمە هەستاین بە تازەکردنەوەی، ئێستا بە ڕەنگا و ڕەنگ و دەسکی بۆ ئەکەین، مەدالیێ بۆ ئەکەین بە چەند شێوازێکی جیاواز. هەمانە بابەتێکی ترمان هەیە کە ئێستا زۆر خواستی لەسرە ئەم لۆنکانەیە، پێ ئەوترێ حەتۆکە مێخەکی تێئکرێ، گوڵەباخی تێئکرێ، سملی تێئکرێ بۆی بۆنێکی خۆش بە بۆ کەسەی کە ئەیکاتە ملی. بەڵام لە کۆنا تەنها بە ڕەنگی ڕەش لەگەڵ هەنێک ڕەنگا بەکارهێنرا. ئێمە ئێستا تازەگەریمان تیا کردووە بە ڕەنگاو ڕەنگ، چکە ئەوکو ئەزانن خانمان حەزیانەشتی ڕەنگاو ڕەنگە، بۆیە ئەوکو سێتێکمان لێ کردووە. شێنێ باسی لەوەش کرد چۆن بڕیاری داوە ئەم کارە ئەنجام بدات و کاردانەوەی خەڵک لە بەرامبەر کارەکەیدا چۆن بووە. من وەکو خۆم هەر خواستێکی زۆرم هەبووە بۆ ڕەنگا و ڕەنگ و جلی کوردی ئەو بابەتانە لە مناڵیەوە، بەڵام وەکو ئەم دەستڕەنگی نیا من لە دایکمەوە بۆ ماوەتەوە، چونکە ئەو زۆر دەستڕەنگینە و منیش حەزم کرد پەرە بم بە ئیشەکە. ژوان و پرژە دوو هاوڕێی خوێندکارن. هاوکات لەگەڵ خوێندنەکەیاندا 8 مانگا کاری خۆیان دامەزراندووە و نمونەی کارەکانیان و شێوازی دروستکردنیان نیشان دەدەن. من ژوان محەممەدم، کاری دەستی ئەکەم لەگە هاوڕێکەمە. براندمان هەیە براندی خونچە، هی ئێمەیە. 8 مانگ ئەبێ دەستمان کردووە بە ئەم ئیشە. بزنسی خۆمان هەیە، ئێمە لە جامعە یەکترمان ناسی و بیرمان لەوە کردەوانێ پرۆژەیەکی پچووکمان هەبێ. ئێمە خۆمان تەلەبەی بازرگانین، هەر نزیک بێ لە بەشەکەی خۆمانەوە و ئیشێکی بازرگانی بکەین و بزنسێکی خۆمان هەبێ. بزنس مۆڵەکەی ئێمە کاری دەستیە، زیاتر ئەکسسوارات دروست ئەکەین. ئەمە نمونەیەکە لە کارەکانی ئێمە، لە مرواری و لە لیرە و لە زنجیر دروستکراوە. زنجیرەکان زاخاون، لیرەکان زاخاون، کوالیتیان زۆر زۆر باشە. ژوان لەبارەی کارکردنی ژنانەوە قسە دەکات و دەڵێت ژنان پێویستە هەوڵ بدەن و کار بکەن. ئێمەش لە سەرەتادا لە ژوورەکەی خۆمانەوە دەستمان بە کارەکەمان کرد. ئێمە لە ماڵی خۆمانەوە دەستمان پێکرد، لە ژووری خۆمانەوە دەستمان پێکرد. ئێستا ئیشەکەمان لە دەرەوێ، لە فیستیڤاڵەکانە بەشداری ئەبین. ئینشاءەڵا لە مستەقبەلا ئەگەر بتوانین و ئیشەکە پەرە پێبین، دوکانی خۆشمان ئەبێ و خانمان پێویستە هەوڵ بن. نابێت چاو لە دەستی پیاوەکانیان بکەن یان بڵێ من ناتوانم. نەخێر، ئافرەت ئازایە، زۆر زۆر بەهێزە، ئەتوانێ ئیشی خۆی دابنێ. شێوازی نەخشاندنی جلوبەرگەکان لەلایەن جوانەوە کە ژنێکی گەنجی دیزاینەرە سەرنجی خەڵکی ڕاکێشاوە. نام جوان ئەبوبەکرە، لە فیستیڤاڵی سلێمانی بەشداریم کردووە وەکو فاشن دیزاینەر. دیزاینی جلوبەرگەکەم من کە ریسایکڵ کردنیانە بەکارهێنانی جلوبەرگ و جلوبەرگی کۆن و تێک چووە و دروستکردنەوەی دیزاینی تازە لێیە. من نزیکی دوو ساڵ و نیو ئەبێت دەستم بەم ئیشە کردووە و ئەم ساڵ زیاتر دوو پرۆژەم ئەنجام ماوە، وەکو پرۆژەی ڕاستەوخۆ فرۆشتنی کۆلێکشنە تازەکانم. و ئەمڕۆش بەشداریم کردو لەم فیستیڤاڵە، هەستەکەم خەڵکێکی زیاتر ئەتوانم لە ڕێگەی ئەمەوە زیاتر بە خەڵکی بناسێنم، چونکە بۆ من زۆر گرنگە ئاوا باسی بکەم ڕۆبەڕوو لەگەڵ کریاران و لەگەڵ خەڵکە. جوان ئاماژەی بۆدا کە کارەکەی بۆ ئەوەیە پیسبوونی ژینگە کەم بکاتەوە و لە هەمان کاتدا مۆرشی کوردی بخاتە ناو نەخشاندنی جلەکانەوە. حەزم کرد بە ڕێگەیەک ئەم دیزاینی ئەم جلوبەرگانە بکەم، هیچ نەبێ بتوانم تۆزێک خۆتان نەزانن زەوی لە چی بارودۆخێکایە. پیسبوونی ژینگە و فڕێیانی ژمارێکی زۆر لە قوماش و ئەم هەموو هەر پارچە قوماشێت تۆ فڕێی بەشێکی زۆری پلاستیکە. یعنی من زۆر سەرنجم لەسەر ئەوە بووە بتوانم ئەم جلانە فڕێ نەیرێ. کۆلێکشنی تازەم زیاتر تێکەڵکردنی و ڕیسایکڵکردنی جلوبەرگە بە قوماشی نیشتیمانی. جا من زیاتر هەوری و جامەدانە و بەشێک لە قوماشەکانی تر کە زیاتر بۆ جلی کوردی و جلی کورداواری بەکارهێنرێن بەکار بهێناوە. هەشتا خاوەنکاری بچووک کە بەشێکی زۆریان ژنی گەنج بوون و
کاری جیاوازیان انجام داده بو ناساندنو پرپیدانی کارکانیان روژی چوارشمه لشقامی سالمی شاری سلیمانی کوبو بونو و کارکانیان نمایش دکرد.